بەهاری دڵانە کە تێیدا لە بەرکردنی یەکێک لە سوورەتەکانی قورئانی پیرۆزە هەموو ساڵێک لە مانگی ڕەمەزانی پیرۆزە کە مانگی دابەزاندنی قورئانی پیرۆزە سوورەتێک دەستنیشان ئەکرێ لەلایەن سکرتاریەتی ڕێکخراوی گەشەپێدانەوە و تەعمیم ئەکرێ بەسەر هەموو لەقەکانی ڕێکخراوە لە تەواوی کوردستان. خۆشبەختانە ئەمڕۆ ئێمە هاتوونەتە ئێرە بۆ تاقیکردنەوەی سوورەتی دوخان کە سوورەتی دوخان دیاری کراوە کە تێیدا باسی دابەزاندنی قورئانی پیرۆزەکات لە مانگە مبارەکەدا. تا چەندە گرنگە قوتابیان لەم جۆرە پرۆژانە بەشداری بکەن یان با بڵێن لە مانگی ڕەمەزانی پیرۆزە سەرقاڵ بە لەبەرکردنی قورئانی پیرۆزە؟ والله زۆر زۆر گرنگە بەڕاستی، یعنی ئەم لەبەرکردنی قورئانی پیرۆز زۆر زۆر گرنگە. یعنی ئینسان کاتێکی هەیە لە ژیانیا سەرقاڵی قورئانی پیرۆز بێ باشترە وەک لە شتانێکی تر بەتایبەتی قوتابیان، چونکە قورئانی پیرۆز ڕێپیشاندەرە ڕێبەری ژیانە، بەڕاستی بەرنامەی ژیانە بۆی هەر کاتێک کە سوورەتی لەبەر ئەکا بە تەفسیرەوە لەبەر یەکا بە ماناکێەوە لەبەر یەکا جگەلەوەی کە لەبەر یەکا وەکو پێش بڕکێ دواجاریش تێگەشتنێکی قوڵی ئەبێ لە ئایەتەکانی قورئانی پیرۆزە و بۆ ژیانی خۆی و هەموکو پێش بڕکێکە هەموکو پاداشتێکی ڕۆژی قیامەتیش دەستیەکەوێت. Thanks.